ئەمە شەشەمین کۆنفرانسی سنتەری زەخ بۆ باکووری کوردی فاکولتیە زانستن مرۆڤەتی زانکۆ زەخۆ بۆ ساڵە شەشەیە هەر ساڵێکی بۆردی مەی زانستی سنتەری زەخۆ ترین تەخۆری پرسەکە کوردیت ئازرینیت و باکولینە و سەرچێت کێت و داخوازە باکولارات کێت زانینگاه زەخۆ خرتیەت و وێ پرسەی گەنگێشە دەگرم ئەو ساڵە سەفرگوری کوردی بوو مە تەسەوەر ناکەی ڕاستی ژمارەکە یەکجار زۆرا باکولین ئەهات تەقریبا نزیکی ساڵ و پێنجی مڵەخەسا بوون ئەنی کورتیا بوون ئەبێت هاتی نەقەبیلکردن هەشتی و سێ باکولین بوون بەس ئەف سمیناری لەوێ کۆنفرانسی تێنەکردن بۆ مایە دو ڕۆژەدا دێ نێزیکی نۆت سپیکەرا بن دێکو بژن وەرەقا بنان دێ ئاوبن باکولین ئەمەش وەک کتێب دوو بەرگێت چاپگرین کو ئەم ڕاستی پێبەگەلەک ماندی بووین و گوڤارێک ژمێوە دەری خستی هەریال گوڤارا ڕۆگەه و مەراسیمی لەوێ کۆنفرانسی دێ بۆ دوو ڕۆژە ڤەکێشن ئیشە وێ کۆنفرانسی شەشەیە یێ سەنتەری مەی زەخۆ جیاوی بۆشاتیا ڤەکولەرا یعنی مراسم ما تصور نکرد تقریبا 8 دولت ایتاتین کردستان ما عراق ولات عراق ایتاتین اروپا ایتاتین ترکیه ایران بلژیک بریتانیا ایرلند و مجموعه کا مازر راستی وصادیاله کو کرد یلک فولکلوری خو وگیری داینه و اول سر فولکلوری کردی شکارت کرد یک جور زول